لە بەشی دووەمی گرفتە ڕەفتاریەکان لە سەنتەری باهۆز. سڵاوی خوای گەورەتان لێبێ بینەرانی بەڕێزم. لە بەرنامەی پێشووتردا لەگەڵ مامۆستا بەڕێز کە بەڕێزیان سەرپەرشتیاری گشتی سەنتەری باهۆزن باسمان لە ڕەفتار چییە و گرفتە ڕەفتاریەکان چین لەگەڵ هۆکارەکان و دواتریش باسی سێ ڕێگا چارەسەرمان کرد. ئێستا باس لە خشتەکە دەکەین کە ئەو خشتەی کە پێویستە هەموو خێزانێک هەیبێ لە نێوان خۆی بۆ ئەوەی وردە وردە کار لەسەر چاکسازی کردن لە نێوان ڕەفتارە ناباو و ناپەسندەکان بکە کە لە منداڵەکەیدا هەیە. باس لە خشتەکە دەکەین و ئەو ڕێگە چارانەی کە ماون بە وردی دایانخەینە ڕوو. سڵاوی خوای گەورەتان لێ مامۆستا گیان. بەخێر بێنەوە سەر چاوم. یاخوا سەلامەت بن. زۆر بەخێر بێن. فەرموو مامۆستا بۆ تەواوکاری بەرنامەی پێشوو. زۆر باشە. وەڵا وەکو پێشووتر باسمان کرد مشکلە ڕەفتاریەکان حەلیشیان هەیە، دەکرێ شێوازی مامەڵەکردنیان هەبێ. ئەوجا بۆ بەرنامەیە پێم خۆشە لە شتێکەوە دەست پێ بکەم، پاشان بچینەوە سەر ئەو شێوازەکانی کە ماون باسیان کەن بۆ چۆنێتی مامەڵەکردن لەوانە. شتێکم هێناوە کە ئەوە نمونەیەکە دایکێک بۆی پڕکردوومەوە بۆ منداڵەکەی. ئەمە لێرە عادەتەن بەکاردێنن فۆرمی شیکاری ڕەفتاریە. شیکاری ڕەفتاری. بۆ نمونە ئەمە هەر ئەوەی باسمان کرد لە بەرنامەی پێشووتردا دەڵێن هەر یەکێک لە ڕەفتارەکان دەکرێت سەبەبێکی هەبێ. زۆر باش. بۆیە زۆر گرنگە سەبەبی ڕەفتارەکان بدۆزینەوە. زۆر مهیمە تو بزانی ئەو ڕەفتارە لە کوێوە هاتووە بۆ ئەوەی ئەمن بزانم لە کوێوە بۆی دەچم. بۆ ئەوەی زۆر جار هەیە داک و باوەکان دەڵێ دەزانم هۆکار ئەوەیە، بەڵام زانین ئەوە نییە بەڕاستی. هەر مشکلێکی ڕەفتاری کە ڕوودەدا حەتمەنی حەفتەن حەتمەنی حەتمەن دەبێ لانی کەم 2 هەفتە ئەو مشکلە ڕەفتاریە ببینرێ لە منداڵەکەدا لانی کەم. یعنی ئەوەی کە منداڵەکە جارێک گەزێکی گرت خێرا خێرا غار نەدەی بڵێ وەڵا مشکلەیە، چونکە هەر ئەوەی کە تو دەچی ئەو گرفتەی زەق دەکەیەوە دەبتە مشکلە. چونکە ئەو وریا بن بە تایبەت منداڵەکەت خاوەن پێداویستی تایبەتە، یعنی ڕەنگە بە سوتفە گەزەی لە خۆی بگری لەبەرئەوەی داکە کاردانەوەی داوەتێ چ بووە منداڵەکە تێیدا دەبێتە ڕەفتار چونکە کاردانەوەی پێ وەرگرت وەکو باسمان کرد. بۆیە دەبێ حەتمەن چاودێریەکی منداڵەکەی بکرێ کە ڕەفتارێک دەبینرێ لە منداڵەکەیدا بە تایبەتی ئەوانەی کە سەرەتایانە منداڵەکانیان تازە زانیویانە بۆ نمونە گرفتێکیان هەیە ڕەنگە نەزانن چۆن مامەڵەی لەگەڵ منداڵەکەن و زۆریش ئەوەی دووبارە دەبێتەوە داک و بابەکان دێن لە social media لەولاولا نامە بۆ ئەوی دەنێرن چ بکەم منداڵەکەم ئەوها دەکە. نا شتەکە زۆر ئاسانە. من ئەو ڕۆژ شێوازێکی زۆر ئاسان بە داک و بابەکان دەڵێم و دەتوانن ڕاهێنەرە بەڕێزەکانیش حەتا تەتبیقی کەن. ئەتوو بەر لەوەی هیچ شتێک کەی بۆ مشکلە ڕەفتاری منداڵەکەت 2 هەفتە بکە تێست، بکە تاقیکردنەوە، چاودێری ڕەفتاری منداڵەکەت کە بۆی بزانی ئەو ڕەفتارە لە کوێوە هاتووە. چونکە زۆر جار ئەتوو هەندێک شت هەیە تەداخولی ڕەفتاری دەکە وەک ئەوەی گوتم بە سوتفە گەزەی دەگری بەڵام دەبتە ڕەفتارێکی هەمیشەی چونکە کاردانەوەی کرد. بۆیە دەبێ بزانین. ئەمە خشتەیەکم داناوە لێرەدا کردوومەتە تەقریبەن هەشت بەشی دیاریکراو کە ئەتوو داک و بابەکە 2 هەفتە متابعەی ڕەفتارەکەی دەکات بەو خشتەی. ئاسانە نووسینەوەیە و چاودێریکردنی منداڵەکەیەتی. یەکێک لەوانە کە دەبێ بزانرێ تەندروستی منداڵەکەیە. ئایا منداڵەکە نەخۆش بووە یان نا؟ هیچ بۆ نموونە بە تایبەت ئێستا کە وەرزی سەرمایە منداڵ زوو زوو ئیلتیهابات و قوڕگ و ئێشە و هەڵامەت و ئەو شتانە دەگری. ئایا منداڵەکە نەخۆشی نەخۆش بووە یان نا؟ ئەوە یەکەم شتە کە دەبێت بزانرێت. دووەم ئەو خواردنەی خواردوویەتی ئەو ڕۆژە چ بووە؟ یانی چی خواردووە؟ ڕەنگە ئەو منداڵە ئەو ڕۆژە زۆر شیرینی خواردبێ، دەبینێ حەرەکاتی زۆر زۆر زیاد بووە. تو ناکرێ یەکسەر بە پەلاماری منداڵەکەی دەی، عقوبەی بدەی، سیستەمی پاداشت و سزا و چوزانم بڕۆی ئەوەی بکەی بکەیە مشکیلە. بۆیە دەبێ بزانێ حەتمەن ئەو منداڵە چی خواردووە پێش ڕەفتارەکەی. ئەوجا ئەگەر بەیانی ئەوەت پڕ کردەوە تو دەبێت دانی بەیانەکەی بزانی چی خواردووە. ئەگەر نیوەڕۆ بینیت ڕەفتارەکە دەبێت بزانی نیوەڕۆ چی خواردووە. شەوێ لێت بینی دەبێت ئێوارێ بزانی چی خواردووە. بنووسی بڵێ ئەو خواردنەی خوارد ئەوە بوو. لە پاش ئەوی خەوی چۆن بووە منداڵەکە. یعنی ئەو منداڵە کە دەبینی سیستەمێکی خەوی خراپی هەیە، نانوێی شەوێ 2 سەعاتی دەنوێی 4 سەعاتی بەخەبەرە، یعنی سیستەمێکی خەوی شپرزەی هەیە، حەتمەن ئەو منداڵە دەگری، حەتمەن ڕەنگە گەزەی لە خۆی بدا، ڕەنگە لە کەسی بەرامبەری بدا، خۆی لە عەرزێ بدا، عینادی بکا. دەکرێ ئەوەش یەکێک بێ لە هۆکارەکان بۆ نمونە. بۆیە ئەتوو دەبێ بزانی خەوی ئەو منداڵەت تاوان بەبێ تەمەنەکەی یانی منداڵێکی دو سێ ساڵ دەبێ لانی کەم سەروی دە دوانزە سەعاتی بخەوی لە کاتێکدا منداڵەکە پێنج شەش ساڵە بۆ نمونە کاتەکەی کەمتر دەبێتەوە لە پاش ئەوی پێش ئەوەی ڕەفتارەکە ڕووبدات چ بوو چ ڕوویدا یانی شتێک هەیە پێی دەگوترێت trigger یانی دەستپێکردنی ڕەفتارەکەی نوقتێک هەیە کە ڕەفتارەکە لێی دەست پێ دەکات منداڵەکەم عینادە بەردەوام وایە نا چ کاتێکی ئەو عینادەی دەکات دەبێ داکە بزانی بنووسی لەکنە خۆی بۆ نمونە ئەمن بۆ نمونە فلان شتم نەدایە منداڵەکەم عینادی کرد یان داوای چوونە دەرێ کرد دەرگاکەم لێ کلیل دا کلیلەکەم دەرهێنا منداڵەکەم عینادی کرد تەمەشا دەبێ بزانی بۆ وای کرد ئەنی یەکێک لە هۆکارەکان پێش ڕەفتارەکەی کلیلەکەیە ینی ئاخیر دڵۆپەکە چ بوو تێکرا پڕ بوو ڕژا دەبێ ئەوەی بزانی پاشان ئەو ڕەفتارەی پیشانیدا چ بوو بینوسە داک و بابی بەڕێز. یانی بۆ نمونە ئەو چوار بەشەی پێشووترت نووسی خەو و خواردن و تەندروستی هۆک چ ڕوویدا پاشان ئەو ڕەفتارە چ بوو کردی گەزەی لە خۆیدا نا لە دەوری خۆی سوورایەوە هەستت کرد نا هەستم خۆی لە عەرزێدا تەلەڤیزیۆنەکەی شکاند چوزانم مستی لە جامیدا سەری خۆی لە عەرزێدا ئەو ڕەفتارانە دەنووسی پاشان کاردانەوەی داک و بابەکەی چ بوو کە وای کرد داکەکە چی کرد؟ زۆر باش. کلیلەکەم داخست، دەرگاکەم داخست، کلیلەکەم دەرکرد، منداڵەکە خۆی لە عەرزێدا. داکەکە چی کرد؟ کاردانەوەی داکەی. ئایا داکە ڕۆیشت لە باوەشی کرد و یەڵا دەی دەی چوزانم ئەوانە، یان چوو دوو شەقی لێ دا بتری دیکە وەزعەکەی تێکدا، یان خۆی لێ توڕە کرد، هاواری کرد لەسەری، وەلحاڵ دەبێ بنووسرێ، هاوارم کرد لەسەری بۆ نموونە، زۆر باشە. یان بەجێم هێشت، یان چوزانم ئەوەم کرد. لە پاش ئەوی کاردانەوەی منداڵەکەی چ بوو کە تۆ ئەوهات کرد؟ زۆر وەکوو باشە. داک، وەکوو باب، وەکوو مامۆستا. زۆر باشە. ئەمن هاوارم کرد، ڕۆشتم، منداڵەکە کاردانەوەی چ بوو؟ زۆر تەواو. هەر بەردەوام بوو. بەڵێ. نا، لە جیاتان ئەمن هاوارم لەسەر کرد، چوو مستشی لە دیواری دا. بەڵێ. دەی بنووسە ئەو ڕەفتارەش بنووسە پاش ئەوی ئەوە procedure ەکەیە لە پاش ئەوی ڕۆژانە چەند جارەوە دووبارە دەبێتەوە چەند جار چونکە ئەگەر لە هەفتەیەکیدا جارێک دوو جار ڕەفتارێک پیشان بدرێ مشکلی ڕەفتاری نییە ڕەفتاری نییە ڕاست دەبێت لانی کەم چەند جار زیاتر لە سێ چوار جار لە هەفتەیەکیدا ئەو ڕەفتارە ببینرێن لە چەند مەوقفێکی جیاوازدا زۆر تەواو تێدەگەی ئەو جا تو پێی دەڵێ ئەو مشکیلەیە زۆر زۆر و پاشان لە هەفتەکەیدا چەند جار ئەوەی کردووە یان لە ڕۆژەکەیدا چەند جار دەیکا وە لە هەفتەکەیدا لە چەند جار هەفتەکەیدا چەند جار چەند جار کردوێتی؟ ئەوە خشتێکی ڕەفتارییە. زۆر باشە. هەموو دایک و بابێک دەتوان لە قسەکانی من خشتێک بۆ خۆیان دروست بکەن زۆر تەواو. یان مامۆستاکان دەتوان خشتێکی ئەوها دروست بکەن. دوو هەفتە ئەتوو دەبێت چاودێری منداڵەکەت کەی بەو خشتەیە. زۆر باشە. پاشان دێی شیکاریەکی بۆ ئەو ئەو شتەی دەکەی ئەو ئەو خشتێکت ئێستا هاتە بەردەستی پڕ بۆتەوە. باش نیە دەبێ بگەڕێ ئەتوو دەخوا هۆکارەکەی چیە یانیش نا هۆکارێک نەبووە منداڵەکە لە خۆڕا دەستی کردوە بە گریانێ ئەی لە چی ڕاشتەکە توند بووە لە کاردانەوەی من کاردانەوەی من چی بووە ئەوجا ئەمە ئەو تەکنیکانەی باسیان دەکەین ئەو بەشەیە کە کاردانەوەی داک و بابەکەیە یان کاردانەوەی مامۆستاکەیە تێدەگەی یانی ئەوە ئەو ئەوە کۆی هەموو گرفتێکی ڕەفتاری بەو شێوازە دەچیتە پێشێ شتێک ڕوودەدا منداڵەکە ڕەفتارێکی دەکا یەکێک کاردانەوەی دەدات پاشان منداڵەکە شتێک کە دەکاتەوە کاردانەوەی یانی ئەو بەو چوار بەشەیدا تێدەپەڕی ئەوجا ئەمە زۆر ئیش لەسەر کاردانەوەی کەسی بەرامبەر دەکەن بۆ منداڵەکەی یانی داکە بابە خوشکە برایە مامۆستایە هەر کەسێک کە لە دەوری منداڵەکەیە باش نییە ئەوە خشتەکەیە هەموو داک و بابێک توانی بیکەن پاش خشتەکەی ئەمە دێنە سەرەوەی کە چ بکەم منداڵەکەم دەبینم هەموو جارێ کە ئەمن خۆم تووڕە کردووە منداڵەکەم سەری لە دیواری داوە. بەڵێ. باش نیە کەواتە ئەو ڕێگەیەکی کاریگەر نیە بۆ چارەسەری گرفتی منداڵەکەتی پێ بکەی. زۆر تەواو. یان بە عەکسەوە دەبینم منداڵەکەم داوای شتێکی کردووە کە بەڕاستی دەکرێ بیدەمێ. زۆر تەواو. تەماشا ئەمن بوومە سەبەب بۆی مشکیلە ڕەفتاریەکە دروست بێ. ڕاستە. کەواتە دەیدەمێ یانی شتەکە دیارە زۆر جوان دیار دەبێ لەبەردەستت لەبەردەستی داک و باب و ڕاهێنەرەکەی دەبینی هۆکارەکە ئەگەر هۆکار بێ سەبەبەکە هۆکارەکە ڕادەگرم ئەگەر هیچ هۆکارێکی نیە منداڵەکە و ڕەفتاران دەکا ئەمن مامەڵەی خۆم دەگونجێنم لەگەڵ وی یعنی ئەو شێوازانەی کە ئەمە ئیشەڵە لە درێژەی قسەکانمدا باسیان دەکەم ئەو شێوازانە بەکاردێنم لەگەڵ ئەو مشکیلە ڕەفتاریانە. باش نییە ئەوە خشتەکە. پاشان یەکێک لەو شتانەی کە یان یەک لەو ڕێگانەی کە دەکرێت بەکاربهێنرێ لەگەڵ ئەو منداڵانەی کە مشکلی ڕەفتاریان هەیە کوژاندنەوەی پێ دەگوترێت. کوژاندنەوەی ئەو ڕەفتارە زۆر باشە. چۆن؟ بۆ نمونە منداڵەکەم ئەمن چووم شیکارێکی ڕەفتاریم بۆ کرد منداڵەکەم بۆم دەرکەوت منداڵەکەم بۆ ئەوەی وا دەکات تا ئەمن سەرنجی بدەمێ. زۆر باش. لێرەدا کوژاندنەوە دەبێتە چی؟ لابردنی سەرنج. لابردنی سەرنج. بۆ نمونە هەتا من چاوی لێکەم ئەو زیاتر دەگری. هەر هەمان نمونەی با درێژ کەینەوە. زۆر باش. دەرگاکەم داخست یان نەمێ شیرینی بخوا منداڵەکەم دەستی کرد بە گریانێ. زۆر باش. بۆ ئەوەی ئەمن چاوی لێکەم هەر دەگری. زۆر باشە. کەواتە لێرە من کوژانەوەی بەکاردێنم چ دەکەم؟ سەرنجی لادەدەم ئیهمال دەکەم. ئیهمالی بکە. ئا. یانی چاوی لێ ناکەم چونکە دەزانم ئەو بۆ سەرنج ڕاکێشانی من وا دەکا. باشە کەواتە ئەتوو چ دەکەی لێرە کوژانەوە دەبێتە ئەوەی کە سەرنجی لابەری سەرنج لابردنەکەش چۆن یانی زۆر جار ئەوە بە غەڵەت تێدەگەیەنرێ دەڵێ وەڵی خۆ مامۆستا من بەلای داناچم بەڵام بۆ نمونە بابی دەچی زۆر تا اهتمامی پێ دە خوشکی دەچی نەنکی دەچی کە دەبێتە ئیهمال کردن یان دەبێتە ڕوو لێوەرگێڕان ئیدی بە هەموو مەعنایەکی نا چاوت لە ئاستی دەیبینی ئیلا ئەو کاتانە نەبێت کە خەریکە شتێکی خەتەر دەکا. مەترسێک دروست دەبێت لەسەر ژیانی. شتێک دەشکێنی ئێستا باسی ئەویش دەکەم کە گەیشتە شت شکاندن چ بکەم. بەڵێ. شتێک دەشکێنی یانیش زەڕ زیان بە خۆی دەگەینی زۆر بە خراپی. زۆر باشە. بەڵام دەبینی جارێک سەر لێ دیوارەکە چاو لە تو دەکا ئەگەر ئەتوو چووی دەستت بە بەر ناو زیاتر وا دەکا دەی دیارە وە سەرنج ڕاکێشان دەستت لابەرە یەک جەریکە لێی ناداتەوە. باش نییە؟ ئەوە یەکەم شت ئەوەیە کە دەبێت مەجموعە ماڵێ هەموویان چەند کەس لەگەل دەژین هەمان ستایل بن. زۆر باش. یانی کە تو دەی کوژانەوەی دەکەی هەموومان هەموویان دەکوژێنەوە هەمووی خەریکە ئیشی خۆی دەبێ ئەو خەریکە لەوێ عینادی خۆی دەکا. زوو بێزار دەبێ و ئەویش تەبعەن واز دێنێ. ناڕوا زیاتر لە دوو سێ دەقە پێنج دەقە ئەوپەڕی. ڕاست. باش نییە؟ ئێستا پێشت دەڵێم هەتا کەنگێ من ئیهمالی کەم چونکە باوەش غەڵەت نەگەم پەیامەکە. ئەوە یەک دوو کە من دەڵێم کاردانەوەی نادەمێ بە پۆزەتیڤی و نێگەتیڤیش کاردانەوەی نادەمێ داکە نایداتێ کاردانەوەی یعنی ناچی شتەکەی بۆ ناکە دەڵێ وەڵا مامۆستا نەمهێشت بڕواتە دەرێ ئەی چت کرد دەڵێ وەڵا بەس لە باوەشم کرد بە نا وەڵا چوزانم دەردی دڵی خۆمم پێکرد لێم دا سوزان ئەوەش هەر کاردانەوەی بۆ منداڵەکەی مادام مادامە تو جوابت دایەوە بە ئەرێنی و نەرێنی هەر جوابە باشە تا کەنگێ من ئیهمالی کەم هەتاوەکو پێنج هەتاوەکو 10 دەقە ئاساییە ئاساییە منداڵەکە دەگری یان سوزانم دێت دەڕوات ڕەنگە بیهەوێ عەزێتی تو بکا ئاساییە هەتا 10 دەقەیە تو کاردانەوەی نەدەی لە دوای 10 دەقەیە گەر زانیت هەر بەردەوامە دەتوانی لێرەدا شتێک کە بکەی. لەگەڵ کوژانەوەکە. لەگەڵ کوژانەوەکە شتێک کەمان هەیە پێی دەگوترێت alternative بەدیل. بەدیلێک. بەدیلێکی دەدەمێ ئێستا. زۆر باشە. هەر نایکەم ئەو شتەی بۆی بۆی منداڵەکە تەئکید بێتەوە لەوەی کە بەو گریانەی دەرگایەکەی وەرنەگرت. چونە دەرەکەی وەرنەگرت. زۆر باشە. ئەوێ هەر نییە دێم بەدیلێکی دەدەمێ. زۆر باش. دەستی دەگرم دەیبەم بۆ نمونە ڕەنگە ئەمن دەزانم وەکو مامۆستا یان وەکو داک دەزانم منداڵەکەم حەزی بە گەمێکی بۆ نمونە فکری دێ یاڵا دەچین گەمە فکرەکەی دەکەین لە بیری دەبەمەوە. زۆر تا. دەکرێت لەگەڵ ئەوەی ئەوە بەکار بهێنرێ بەڵام حەتمەنی حەتمەن هەتاوەکو ئەو کاتە ڕەت نەبێت دڵنیاشم بەپێی تەجروبەی خۆم کە شەش حەوت ساڵە لەنێو ئەو ئیشەیدام بە تەجروبەی خۆم زۆربەی منداڵەکان لە دوای پێنج دەقەی تەواو واز دێنن. زۆر پشوو درێژ نین لە عینادی کردنێ نا وەڵا. زوو واز دێنن. بۆ نموونە بۆ نموونەیەکە. زۆر تەواو. کوژاندنەوە ئەگەر بۆ نموونە سەبەبەکەی بە نموونە هەستی بێ. تەمەشا چونکە من لە سەبەبەکان باسم کرد یەکێک لە سەبەبەکان هەستیە. بەڵێ. لێرە نووسیوێتی لە خشتەکەی نووسیوێتی منداڵەکەم ئەگەر دەنگی منداڵان بۆ دێ گریانی منداڵان ئەوها دەکا. ئەوها دەکا. لە خۆی دەدا چوزانم هاوار دەکا دەگری عینادێ دەکا یان ئەگەر دەنگی گڵۆپی زۆر پێ دەکەین وا دەکات. وا دەکات. یان ئەگەر گڵۆپی ماڵ دەکوژێنەوە وا دەکات. ڕاست. تەمەشا ئێستاوە ئیحتیمالەن ئەو مشکلەیە هەستی بێ بەشێکی. ڕاست. بۆیە دێی چ دەکەی کۆنترۆڵی ئەو هەستانە دەکەی منداڵەکە یانی داک و بابەکان هیچ پێیان پێیان شەرم نەبێ پێیان عەیب نەبێ هەتاوەکو چارەسەری ئەو مشکیلە هەستیەی دەبێ. ئاساییە ماوێکی بە نمونە منداڵەکە بە دەنگی بەرز تێک دەچی سەماعێکی لەسەر گوێی دانێ زۆر زۆر ئاساییە. زۆر زۆر ئاساییە. یانی ئاساییە تو بچیە بازاڕی بۆی ئەمن دەزانم ئەگە منداڵەکەم دەستی بگرم و ئەوها بیبەمە بازاڕی بەو ژاوە ژاوەی تێک دەچی. تێک دەچێ. دەی ڕێگاکە ئاسانە چ دەکەم سەماعێک هەڵدەمە سەر سەری ئەوجا دەیبەمە بازاڕی. زۆر تەواو. دەبینم کۆنترۆڵی هەستەکانم کردووە ئەو منداڵە موشکیلە هەستیانە ناکات. ناکات. یان دەزانم بە باوەش کردنی زۆر تێک دەچی دەی لێگەڕێن باوەشی مەکەن. ئەگەر پسپۆڕێکی هەستی هەبێ ماوەیەک ئیشی لەگەڵ کە دەکرێ ئەو موشکیلە هەستیانە نەمێنن یان کەم بنەوە. ڕاست. تێدەگەی؟ بەڵێ. ئەوەش دەکرێ کوژانەوە بەکار بێن بۆ ئەوەی. ئینجا بۆ تەواوی سەبەبەکان دەکرێ کوژانەوە بەو شێوازە بەکار بهێنرێ. بەڵێ. بۆ نمونە گەر هۆکارەکەی گۆڕانکاری ژینگەیی بێ ئەمن دێم چ دەکەم؟ دێم ئەو گۆڕانکارە ژینگەیە لە پڕ ئەوها زۆر دروستی ناکەم. زۆر تەواو. دەکرێ بۆ نمونە پێشوەختە من بە وێنە بە ڕێنمایی وێنەی پیشانی بدەم کە من دەچینە ماڵی فڵانی لەوێ قەرەباڵغی هەیە لەوێ ئەو شەخسانە لێن ئەسڵەن ڕزمی شەخسەکانی پیشان دەدەم پەروەردەی تایبەت یەعنی ئەوە ڕاست. یەعنی هەر ئەوە نییە تو دانیشی پەزڵی چاکەی و چوزانم ئەوەی یانی ئەوە بەشێکی ئیشەکەیە. بەشێک. دەکرێ دەکرێ وە زۆر ئیشی تو حەل بکە کەوا دەکەی یانی ئەتوو پەیوەندیت پچڕاندووە لەبەر ئەو مشکیلانە بەڵام وەرە خشتێکم بۆ دروست بکە تەمەشاکە بزانە سەبەبەکان چن بزانە کاردانەوەکانی تو چن لەسەر ئەو دوو بەشەی ئیش کە هەم سەبەبەکان هەم کاردانەوەکانت دەکرێ بگۆڕێ. خاڵێکی کە کە دەکرێ بەکاری بهێنین لەگەڵ ئەو منداڵانەدا مەسەلەی corner behavior ە یان ڕەفتاری گۆشەیی. گۆشەیی. چۆن؟ زۆر باش. بۆ نموونە منداڵێکم ئیشێکی ئەو عادەتەن ئەوە کاتێک بەکاردێ کە منداڵەکە مشکلەکەی زۆر خەریکە خەتەرێکی دەکا. خەریکە شتێک دەشکێنی، خەریکە بۆ نموونە زەڕبێکی لە خۆی دەدا. بۆیە لەو کاتەیدا ئەمە دێن corner behavior ی بەکاردێن وەکو سزایەک ئەوە بەشێکە لە ABA. بەڵێ. باش نییە؟ چ دەکەین؟ دێن منداڵەکەی یەکەم جار بە بە چونکە ئەویش پێش چەند step ێک پێش خۆی هەیە. یەکەم جار بە قسە کەم غەڵەتەکەی کرد خەریکە مستی لە تەلەڤیزیۆنەکە پێ دەڵێم نا. دەبینم منداڵەکە جوابی نییە بۆ ئەوەی level ێکی دەبەمە سەرێ نا یەک تۆز بە توندی. تۆزێک دەنگت tone ی دەنگی. یەک تۆز tone ی دەنگت دەبێ سەرێ بە توندی نا. دەشکرێ بڕۆیە کنی دەستی بگری چاو لە ناو چاوی کەی پێی بڵێ نا. نا تەواو. باش نیە؟ باش. بەڵام دیسان بەری دەمەوە دیسان هەمان مشکیلە. بەڵێ. لە حاڵەتی ئەوهادا ئەو منداڵە ئێستا کەوتۆتە حاڵەتێکی هەڵەشەییەوە نازانێ چ بکا. ڕاستە. دەبێ چ بکرێ؟ دەبێ بێی یەکێک لەو شتانەی بەگەڵ بەکار بهێنێ corner behavior ە. زۆر. Corner behavior چۆنە؟ منداڵەکەی دەبەی هەموو ماڵێک گۆشەیەکی هەیە دەیگری ڕووی پێ لە دیوارەکەی دەکەی خیلالی دوو هەتاوەکو سێ دەقە تا هادیئ دەبتەوە. یانی منداڵەکە ڕووی لە دیوارەکەیە و تۆش لە پشتی منداڵەکەی. لە پشتی وەستاوی و دەستیشی دەگری. دەستی بە دیوارەکەیەوە. دەستی بە دیوارەکەیەوە. زۆر باشە. لە پشتیەوە دەوەستی بەڵام قسەی لەگەڵ ناکەی. قسەی لەگەڵ ناکەی بەڵام. ڕێنمایی ناکەی. وا دەبێت بۆ نموونە پشتی منداڵەکەی بە سینگی تۆ بنووسێ بۆی هەست بە دڵنیاییەکی بکا وایان دەبێ هەبێت؟ دەکرێ ئەوەیان بەس. زۆر باش. ئەوەی کە بۆ نموونە نەسحەتی بکەی بۆ وات کرد ئەوە تا ئەوە. خوشکت عەزێتی بوو سەری شکا تەلەفزیۆنەکەت شکاند بۆ وات کرد ئەو قسانە زۆر ئەوە نین زۆر باشە زۆر قبوڵ کراو نین بەس هەر ئەوەی کە ئەتوو یارمەتی دەدەیت تا منداڵەکە بە نمونە پێی دەڵێ لەبەرئەوەی ئەوەت کرد یەڵا دەچینە گۆشەی ڕووی پێ لە گۆشەی دەکەین ئەگەر دەرفەت بوو دوایی منداڵێکی بە عەمەلی ئەوەی دەکەین زۆر باشە ڕووی پێ لە گۆشەی دەکەی و دەیگری دوو دەقە هەتا سێ دەقە بەڵام نیو دەقەی ئاخیری یان 30 چرکەی ئاخیری دەکەینە هادیء کردنەوە ئەوجا قسەی دەکەین لەگەڵی تەواو بوو چی دیکە ئەوەی ناکەینەوە خەڵاس ئێستا دەچین گەمەی دەکەین. زۆر باشە. تەمەشا ئەوجا منداڵەکەی بەردەدەین دەڕۆین گەمەکەی دەکەین ئەگەر نا ڕەنگە منداڵەکە هەر لەسەر عەساب بێت و بەری دەدەی ڕێک دەچی هەمان شت زۆر دەبێت 30 چرکەی ئاخری corner behavior ی ببتە هادیء کردنەوە. زۆر باشە دڵنیاییەکی بدەیێ دڵنیایەکی کە ئەمین و ئامانە خەڵاس تەواو بوو ئەو وەزعە ڕۆیی. زۆر باشە. ئەوەش یەکێکە لە لەو ڕێگایانە بە تایبەت ئەو منداڵانەی کە زەڕبەی دەوەشێنن لە منداڵان دەدەن یانیش شتی دەشکێنن یان شتی فڕێ دەدەن دەکرێ لەگەڵیان بەکار لە بێنن. Corner behavior ئەم جۆرە کردارەی کە ئێستا باسمان کرد دەکرێ ڕاهێنەر لە بەرامبەر ڕەفتارێک کە هەست دەکەین بۆ نمونە جێگەی مەترسیە بۆ خودی منداڵەکەی هەمان کرداری لەگەڵ بکە و خێزانیش هەر هەمان شت خێزانیش دەکرێ هەمان شت هەمان شت بێ. بە تایبەتی مامۆستا ئەو منداڵانەی کە توانای تێگەیشتنیان باش نییە هەم بۆ ئەو شتانێک کە بەرامبەر دەکرێ قبوڵی ئەوەی بکە کە من لە ماڵەوەش ڕەفتارێکم کرد ناپەسند بوو ڕاهێنەرش هەمان دیسان کرداری لەگەڵ کردمەوە ئەوە بەرامبەر ئەوەیە قبوڵی ئەوەی بکە کە دەکرێت دیسان لەگەڵ دووبارەکردنەوەی ئەو ڕەفتارێک کە دەنگ درام tone ی دەنگم بەرامبەر گۆڕانی شتەکە بە دەنگدانی چارەسەر نەبوو ئەم جۆرە سزا بەکاردێنرێ. حەتمەن زۆر باشە. دوای ئاخیری دامناوە بۆ ئەو ئەو گۆڕانکارە ژینگەیانە چونکە ئەویش مەسەلەیەکە زۆر باشە. خاڵێکە کە دەکرێ بەکار بهێنرێ لەگەڵ ئەو منداڵانە مەسەلەی correction ە ڕاست کردنەوە. ڕاستکردنەوە مامۆستا ڕاستکردنەوە با بۆ بەرنامەی داهاتوو بێ باش باشە ڕاستکردنەوە لە چی؟ ڕاستکردنەوە لە لە ڕەفتار یان لە نا هەر خۆ کۆی پرۆسەکە ڕاستکردنەوەی ڕاستە. ڕەفتارییە بەڵام بەڵێ. ڕاستکردنەوەی ئەو شتەی کە کردوویەتی ئەو شتەی کە ئەو کردوویەتی. ڕەفتارە غەڵەتەی کە کە کردوویەتی کردوویەتی. ڕاستی دەکەنەوە. زۆر یانی کەواتە چاکسازی کردن لەناو ڕەفتارەکەدا چاکسازی وایە؟ بەڵێ بەڵێ. دەستکانت خۆش بێ. بینەرانی بەڕێزم بۆ بەرنامەی داهاتوو باس لە کۆمەڵێک ڕێگەچارەی تر دەکەین بە وردی. سوپاس مامۆستا بەڕێز بۆ ستافە بەڕێزەکان بۆ ئێوەی بینەر. تا بەرنامەی داهاتوو لەگەڵتاندا دەبم. خواتان لەگەڵ و ئاسوودە بن.